سلام هەمڕێم گۆرانی کتێب بەشی سێیەم گۆرانی بێکەس ماوم ئێمە وەرمان گرتووە لە دەنگی هونەرمەند شۆڕش مەحمودی کە هەڵبەتە کۆمەڵێک هونەرمەندی تریش وتوویانەتەوە بەڵام ئێمە وەرمان گرتووە لە دەنگی وی بۆیە ناویمان نووسیوە لەسەری هیوادارم ئەم کەسێکی خاوەنی ڕەئیسیەتی یان خاوەنی سەرەکیەتی ئەم شتە لە ئێمە وەربگرێت کە ئێمە لە دەنگی ئەومان وەرگرتووە بۆیەش ناوی ئەومان نووسیوە ئەمەشیان ڕێبەری لەگەڵدایە بێکەس ماوم شۆڕش مەحمودی ڕیتمی چوارچواری سامبە کۆتایەکەی ئاشنایە پێمان کەواتە هەموو شتێکی ئاسانە و هیچ مشکلەیەکی نییە بەڵێ موزیکی گۆرانی بێکەس ماوم هونەرمەند شۆڕش مەحمودی ئەمە لە دەنگی ئەومان وەرگرتووە پێشتریش باسمان کرد موزیکەکەی وی چۆنە دۆڕێ پشوێکمان هەیە ئینجار دۆڕێ دۆڕێ دۆ سی لا دیسان لاش دووبارە ئەونجا پشوێک و سی دۆ سی سی لا زۆ زۆ لا موزیکەکە بەهێواشی دوباره